یا ربی 2 ملیار کاندیدە بی، یا ربی 2 ملیۆن منتەخەبە بی، یا ربی 2 ملیۆن وەزیرە بی، یا ربی 2 ملیۆن ئەندام پەرلەمانی بە من چ؟ ئەمان حەقم بە کەسان دانا، نا دەرم عەقلم دەگ نەدەرم عەقلم ناگرم، خۆم کاسبی خۆم دەکەم. ئەگە عالم وازم لێ بنی وا لە مەدانە داشتمە عەمباری دەکەم. ئەم نەکەتیمە دوو کەس وچی ئەوەی پەیام سبەی دەبچیمە کۆرانە بگەڕم. ئەم دانیشتمەوە لە کاسبی قورئان و مزگەفتەم و سوتا، کارەبا و ئاو نەبوو، گرانی بوو، ڕاوەڕووتە. ئەلان خێرە سەوتی کاک سەوتی لێ دەوە کردۆ چییە؟ دەبڕۆ لە کلێ کەرکوک سلێمانی سەوتی وەگە لە خانەقین وەنێ برا سێ محافەزە لەولا دەبڕۆ لێ وەگرە. تەبعەن ئەوڕۆ شەڕ سەوتە بە پارەیە، هەم بە پارەیە، هەموو شتێک بە پارەیە. مادەم شێخ و مەلا کەتنە دوو پارە، هەموو کەس دەکەوتە دوو پارە. باشە، زۆربەی کاندیدەکانی پارتیش مەلان، یعنی تقریبا ئەم زۆر کەس لۆ لەم عاجز بوو برێ، لۆ ئێستا لۆ عالم عەمباریم پێ ناکەن لە ساو عارێ نارە زمان بارای سەرە بزانە. ئەجەگە ئیسلامیەکان ئەمە بێنە سەر لە بەدری حکوم تۆ. ئیسلامیەکان بێنە سەر حکوم چ دەکەن؟ ئیسلامەکان یەکسەر بە سعودیە، یەکسەر بە میسرە، یەکسەر بە ئێرانە، یەکسەر بە چ لێرە دەکەن؟ چ لێرە تورکیا. دەکەن؟ چ لە بۆ دەکەن؟ یعنی پێت وەڵا وایە وچی میسر لێ دەکەن؟ دیتم میسریان چ لێ کرد؟ میسر ئیخوان مسلمین هات هەمووی فەسل کرد، بە جەماعەت خۆی دانا. تێگەیشتی؟ ئەوجا عالەمیان هەم بەڵکی خوالای بردن. ئەو هەرچی بێتە حکوم ئەی ئەوانیش وا دەکەن، ئیسلامیش وا دەکەن. بس قەتع تێگەیشتی؟ خەڵکی بەس عالەمە دەبڕن، ئەوجا پێی ناوێت. ئەمە پشتمان لەو دینە کرد، خوا دوای پشتمان تێ دەکا. مقید بین، هەر کەسێک بە گێرە قورئان و قیبلەی نەجوری تۆماری کاول دەبێت. تێگەیشتی؟ ئەمە پشتمان بە ئێران و ئەولا بەست مارما کاول بێت. ئێستا چەپلە لۆ مالیشی لێ دەدەین، چەپلە لۆ ئێران لێ دەدەین، وەیە هەر ڕۆژە چەپلە لۆ یەکێکی لێ دەدەین. ئەوە باش نییە. هیچ سێر چی ڕۆژە لەگە عەبلە چی گەمەی بکەن. ئەمە لە خۆمە عەمباری دەکەم. بە من کەس بەجێ من ناکە. ئەوە من داری خۆت بەجێ ناکە. قسە کونەبایە. با دێ داری لە شوێنی جاروێ با دەڕوێنی. کەس یارمەتی دایکی لە چی یارمەتیم نەکا؟ یعنی من کابرا دەبی لە خۆت بژێنی، ئێرە ئەفریقیا. ئەتوو بە خۆت- خەلیج نییە. دەبی لە خۆت بژێنی، خۆ چی ئاڕ لێداتەوە؟ ئەگەر خوا ئاڕ لێداتەوە ئەم مەلایکە. برێم ئەدی پارەی نەفتێک چی لێ دێ؟ پارەی نەفت. کەیف خۆیتی خۆ ئێرە ئەفریقیا، ئەمە ئێستا لە ئەفریقیا دەژین لە خۆمان. لە سەحرایە. خوا بەخێو دەکە، خوا ڕزقت دەدا. تێگەیشتی؟ دەبی خوا بتژێنی، دەبی خۆت بژێنی. عیش لنفسك، دبر نفسك. نا بنما هیچ سەحرایە. ئەدی هەم نەفتە چی وەدەچی؟ هیچ نییە، نەفتەکە فەزاییەکان دەبن، جون یا جوو مەجوز دەبن. هیچی من نییە، من وا بە کلێکی ژیام. کەیف خۆتە. باشە، جارە وعدیان دا هەر بەس دوای پەرلەمان پارتی وعدی دایە هەر کەسەک و چەند دۆلار داتێ مانگانە؟ ماڵێ 1000 دلاری بدات. ماجی دە وەرەقەی دەداتێ. دە وەرەقە. ئەمە نازانم. ئەمن هیچم ناوێ، ئەمە لە خۆم بەوا ژیایمە. شوانی، گاوانی، عەسکەری، عەمباری. ئەمە دەزانم ئەواش دەمرم. باشە، ئێستا پێت خۆش بوو سەدام مابا، سەدام مابا عەسکەریت کرد با، ئێستا عەسکەری خۆش بوو؟ باشتر بوو لێ گەڕام، ئەمە لە بندەستی غەیرە دینی بووین باشترە، ئەمە لە بندەستی عەرەبی بووین باشترە. ئەمە دەخۆن دەخۆن. کورد شتەکی بەدەست بێگی دەخوا. کورد جارێ نەبوو بە هیچ، بچووتنەوە غاری دەدا شیشە. وەبوو لە فکرتان دێ؟ هێشتا نەبوو بینە هیچ، دەچوو لەگەڵ رووسیا بە شەڕ دەهات. ئەمە نەوەی سەلاحەدینەوەی بینە، ئەمە نا، ئەمە ئەمریکا نامان کەتە دەوڵەت. کورد زۆرە، 100 ملیۆن دەبیت. کورد قەومێکی بەغیرەت و ڕەشیدە، ناتکاتە دەوڵەت، پارەش لۆ دروست ناکە. ئەوە لە من دەستی نوری مالکی دەبی، دەبینی شیعە. ئەوە کورە ئەمەوە سرە ئەمە نەبوو، ئەمە تارەمە نەبوو، قیچێک مابوو شەڕی ناوەخۆ بە تارێ لێک دیت بێت. ئەدەگە نەوەویمان هەبی چ لە ئیسرائیل دەکەن بەڕێی تو؟ لە ئیسرائیل وەڵا هیچ کەس ناوێت لە ئیسرائیل بدا. ئەوە تا بەشار ئەسەد لە شعبی خۆ دەدەنایە لە ئیسرائیلدا، سەدام لەمەی دەنایە لە ئیسرائیلدا. با پێت بڵێم. بەس کورد بەغیرەتە، ها. بەو خودا بەغیرەت چ بەس لێک دیازایە. نایە نەک لە ئیسرائیل بدا، نایە لە عەرەبیش بدا، نایە لە تورک و فارس و عەجەم و شیعەش بدا، نایە لە دژداش و عەگارش بدا. باشە، دنیا لە هەڵمەت انتخاب دنیا کوژرا لە ژەر کوژرا لە سلێمانی، ئاگای لێیە؟ والله یا رب عالم هەموو یەکدی دەکوژی بۆ مەسرا. من عەمبارێک بکەم شیر و عەفاز هەمە سەفی مار، یا رب عالم یەکدی دەخۆم. چیان نا، پاش کەس بە قسەی من دەکا؟ پاش انتخاب دەوەرەکەی خۆت وەرەگرێ، هەر منداڵت دەوەرەکەی بابا، با 10,000 تەم ئیشم نەدەنێ، ئەم لە خۆم ئیشەکەی دەکەم، حەقم لێ کاکە، چی حەقم دەکەم؟ کەیف خۆیتی. وعدیان دایە. والله خۆتان کاکە، ئەمن هیچم نایە، من عەمبارەکە کەم تەواو، نە ملیۆن دەفتەرم دەوێ و نە هیچم نایە. یعنی ئەو دەوەرەکە وەرناگری مانگانە؟ هیچم نایە کاکە، من ئەمە نا حەقم بەسە نە کەس حەقی بە من. بە خودای نازانم ئەگەم نە. دەڵێن پارەی نەفتە دەدەن. پارەی نەفتێ. بە خودا ئەگەم نە. پارەی نەفتێ، نەفتەکە زۆرە. چ لێ دەکەن؟ کەیف خۆتان، من هیچم نایە، ئەم عەمبارەکەی بکەم حەقم لە کەس نییە. ئێستا وەرە بازاری زۆر عەمبارەیە، معاشیە، بندیواریە، عەمباریش ناکات. تێدەگەی؟ ڕەمەزانە زەکاتیش وەردەگری، دەرۆزەش دەکا. ئەوجا لۆ هەندێ ئێستا لۆ هەندێ خەرگیشی بە عەرەب و یەزیدی و خەرگیشی بە سووریان دەکات. تێدەگەی؟ خەرگ لۆ هەندێکی بە ئەزانە دەکات، کوردیشێ ناکا، هەموو بندیواریە کاکە. هەم عەرەبان چی دەست گرتیە و کەونە قاتە چی کەونە جلکە چی لە بکتە بۆ نارەقەی سەلێ دە ئیشێ ناکا.